ئەم کاتتان باش بینانی ئازیز و خۆشەویست خۆمان بە خۆشحاڵە زانین جارێکی تر لە تەلەڤیزۆنی دیئەسجی دەربەندیخانەوە بە ئێوەی بەڕێز و خۆشەویست شاد بینەوە بۆ پێشکەشکردنی ئەڵغێکی تر و بەرنامەیەکی تر لەسەر وەرزش و تۆوی پێ بەتایبەتی وەکو ئاگادارن ئەمشەو یەکێک لە یاری هەرە گرنگەکان و چارەنووسسازەکانی خودی تۆوی پێ یاری پێش کۆتایی قۆناغی پێش کۆتایی چامپیۆنز لیگ لە نێوان هەردوو یانە بەهێزەکەی ئەوروپا مانچستەر سیتی و ڕیاڵ مەدیدی ئیسپانی دەبێت ئەم دوو یانەیە مێژوێکی گەورە و پرشنگداریان هەبێ و یاری قۆناغی یەکەمیان ئەنجام داوە لە یاریگای مانسیتی و ئەو هەمووان باشەوە زانی کە یاریێکی پڕگۆڵ و پڕتام و چێژ مانچستەر سیتی توانی بە ئەنجامی چوار گۆڵ بەرامبەر بە سێ گۆڵ یاریەکە بەرێتەوە ئەم شەو بلیتی کۆتایی ئەم دوو تیپە لە یاریگای سانتیاگۆ بەرنابۆ دەبڕێت و کامیان چەنسی سەرکەوتنی زیاتیان هەیە بۆ یاری کۆتایی وەکو بینیمان دوێنێ شەو یانەی لیڤەرپول بە تایبەتی ئەوەی کە چاوەڕوان دەکرا لە چاو وەرزشکاران تمحی ئەوەی هەبوو یعنی ڤیاریال لە قۆناغ لە گێمی یەکەمدا توانی یاریەکە بگەڕێنێتەوە خاڵی سفر و یەک بە هیچ ئەفو دوو بە هیچ توانی یاریەکە بە گێمی یەکەم کۆتایی بێبیهێنێ بەڵام لە گێمی دووەمدا لێهاتووی ڕایەنەر و وەتواناو لێهاتووی تیپەکەی یۆرگن کلوب توانی تەواو سەیتر بکا بەسەر یاریگاکەدا و توانی بە ئەنجامی سێ گۆڵ بەرامبەر بە دوو گۆڵ یاریەکە بەرێتەوە و ئەم شەویش لە یاریگای سانتیاگۆ بەرنابۆ هەردوو ڕووبەڕووبوونەوەی هەردوو یانەکەی پاڵەوانی ئەوروپا مانچستەر سیتی و ڕیاڵ مەدرید ڕووبەڕووەک دەبنەوە ئەم یاریە لە قۆناغ یەکەمدا وتمان یارێکی گرنگ بووە یارێکی پڕگۆڵ بووە سیتی توانێت تیپی باتەوە ئایا ئەم شەو یانەی ڕیاڵ مەدرید ئەتوانێت ئاستی ڕاستەقینەی خۆی پێشۆشکاو و یانەیەکە خاوەنی مێژووە لە بەتایبەتی لە چامپیۆنز لیگا و ئەم یانەیە ئەتوانێت بەربەستی سەرکەوتن بەسەر مانچستەر سیتی ڕکابەرەکەی کە خۆبان نەزانی ئێستا مانچستەر سیتی لە قۆناغی لوتکەدایە ئایا ئەتوانێت ئەم ڕکابەرە تێپەڕێنێ وەکو دوێنێ لە گۆنگا ڕۆژنامەنووسیەکەی هەردوو ڕاهێنەری هەردوو سیتی و ڕیاڵ مەدریدا ئاماژە بێکدە کانچیلۆتی دوێنێ لە کۆنگرێکی ڕۆژنامەنووسیدا پێش یاریەکە وتی ئێمە بەباشی خۆمان ئامادە کردووە و ئامادەین بۆ یاری بەرامبەر سیتی و یاری چوون ڕاستە بردنەوەی سیتی بووە بە چوار گۆڵ بەرامبەر بە سێ گۆڵ کۆتایی هاتووە بەڵام ئێمەش ناوەستین و تیپەکەمان باش و ئامادەن و چاسمان زۆرە و کەشوهەوا و بارودۆخمان زۆر باشە واتە کەشوهەوای تیپەکەی و ڕاینانەکانی و بەپێی ئەوەی کە ئامادەی کردووە و چانسێکی تری ڕیاڵ مەدریدەوەیە لەم هەفتەیەدا توانیوەتی کاسی دەورەی ئیسپانی بۆ خۆی مووسۆگەرکە ئەمەش بەختێک و بردنەوەیەکی ترە بۆ ڕیاڵ مەدرید و خاڵێکی تری لاوازی مانچستەر سیتی ئەوەیە هێشتا لەگەڵ ڕکابە لە سەرسەختەکەی کە گەیشتە یاری کۆتایی چامپیۆنز لیگ و لیڤەرپولی هاوشانی لە دەخولی ئینگلیزیدا کە بە یەک خاڵ لە دوایەتی هێشتا یەکلایی نەبووتەوە کەوابێ مانچستەر سیتی لە ئێستا لە دوو ڕکابەری زۆر سەختایە لە دەورەی ئینگلیزی بە جیاوازی خاڵێک و لە ئەم شەویش لە یارن پاڵەوانەکان ئەگەر بتوانێ ئەم سەرکەوتن بێنێ لە یاری کۆتاییدا هەمدر بەرامبەر ڕکابەرەکەی خولی ئینگلیزی لیڤەرپوڵە بێتەوە ئایا ئەم شەو کامیان چانسی زیاتریان نەبێت و کارچیرۆتی وتی ڕاستی ئێمە یاری پێشوو یاریمان باش نەکرد و تا ئەو ڕادەی چەند یاریزانێکمان توانای یاریکردنی باش نەبوو بەڵام ئەم شەو خاڵێکی بەهێزی تیپەکەمان ئەوەیە کاسیمیرۆ ناوەندی یاریگاکە ناوەندی تیپەکەمان باشی گەڕاوەتەوە ڕاهێنانەکان و ئەتوانێ بەشداری بکا و خاڵێکی تری ئەم یاریزانە ئەم تیپە داوید ئەلەبا کە گومانەکراو کە بەهۆی پێکانەوە نەتوانێ بەشداری بکە بەڵام کارەوە چیرۆتی وتی هەرچەندە ئێمە ڕەنگە بەوەکو پێویستنی بەڵام ئێمە بانگشتمان کولو بۆ تیپەکەمان و تا ڕادێکی باش ئامادەیە و لە کاتی پێویستدا ئەتوانین وەکو چەکێک بەکاری بێنین بۆ تیپەکەمان کارۆن چیرۆتی باسی لەوە کرد کە خاڵێک کە مێژوو ڕەنگە بڕانناکەم مێژوو یانە کاریگەری هەبێ هەموو یاریەک جیاوازە مەبەسی لەما چی بوو لە ڕووبڕووبوونەوەی وازم نۆ یاری هەردوو یانەی مانچستەر سیتی و ڕیاڵ مەدریدا ڕیاڵ مەدرید تەنها یەک جار پێما بێ براوە بووە کە ئەمەش مێژووە بۆ یەک چیرۆتی تشکی خستە سەر ئەم خاڵە کە مێژوو کار لەسەر ئەنجام و لەسەر یاریەکەی ئەم شەومان نابێت ئێمە توانین بەسەر ڕکابەرەکەمە سەرکەوتین و ئەم چیرۆتی ئاماژەی بە خاڵێکی تردا ئێمە نابێت بە شێوازی بەرگری یاری بکەین واتە هەر یانەیەک بەرامبەری مانچستەر سیتی بە
بە شێوازی بەرگری یاری بکات چونکە شێوازی یاریکردنی مانچستەر سیتی شێوازێکی هجومی و یارێکی پڕجووڵەیە بەرگریکردن لەگەڵیاندا زەحمەتە و ڕووبەڕووی ئاسەنگ و گرفت دەبێتەوە بۆیە ئەم شەوتی پێویستەکە ئێمە بۆ ئەوەی بتوانین سەرکەوتن بەدەست بێنین و قۆناغی بریتی قۆناغی کۆتایی ببڕین پێویستەکات بە شێوازی هجومی یاری بکەین یەکێک خاڵی کشتێ لە تۆی پیا وشەیەکی ئەڵێ باشترین بەرگریکردن هێرش بردنە واتە چەندێک بتوانی بە هێرش بەرگری بکەی ئەبێ ئەوەنەش بتوانی خاڵی بە هێزی هەبێ کە هێرش بەری بکەی ئەم شەو ڕیاڵ مەدی هیچ چانسێکی تری لەبەردەما نییە تەنها برنەوە نەبێت ببرنەوە نەبێت ناگرێتە قۆناغی کۆتایی و برنەوەش لە یانەیەکی وەکو مانچستەر سیتی کە گواردیۆلا ئێستا وە خۆی وە تیبەکەی تیبێکی خاوە نەزمون تیبێکی خاوەن جووڵە تیبێکی تەواو بە پێکاتەیە کە لووتکەی ئەوروپای گرتووە لە پێشەنگ و لە یاریکردن و لە پڕجووڵەییدا کە وای کردووە سەرنجی تەواوی ئەوروپا و تەواوی جیهان بۆ خۆی ڕابکێشێ کە ئەم تیپە ڕکابەریکردن لەگەڵیاندا و کێشمەکردن لە یاریگا بتوانی ڕوبەڕوویان بیتەوە و ڕاگررتنیان کارێکی قورس و ناڕەحەتە بێت هیچ شتێکش لە ڕووی بێدا ئەوە نییە تۆی بێت چێکی چاوەڕوان نەکراوە واتە هەموو شتێک واردێ لە تۆی بێدا وەکو یاریەکانی پێشوو بینیمانە و چەندان جار یاریمان بینیوە لە قۆناغی کۆتاییدا یاری چوون بە شێوازێکی تر بووە یاری داهاتوو بە شێوازێکی تر بووە مانچستەر سیتی بەرشەلۆنە چەند ساڵی ڕابردوو بەرشەلۆنە بە سێ بە هیچ دۆڕاوە لە یاریگای خۆی توانی قەرەوەی بکاتەوە لیڤەرپول بە هەمان شێوە توانی سێ بە هیچ بە یا بەرشەلۆنە بدۆڕێ لە یاریگای خۆی دەتوانی ئەنجامەکە دووبارە بکاتەوە و یارەکە هەڵگەڕێنێتەوە کابێ ئەبێ ئەم شەو چاوەڕوان بکەین یارێکی پڕتام و چێش هەبێ بۆ تەواوی هەندەران و بۆ وەرزشکارانی تۆپی پێ و وای کردووە ئەم شەو جیاواز لە هەموو کاتەکانی جیاواز لە هەموو باردۆخەکان تەواوی جیهان چاوی خستە سەر برنەوەی ئەم دوو تیپە کامیان قۆناغی کۆتایی تیە بەڕێنن گرنگ نییە لە یاری کۆتایی یا چیە بێت گرنگەوەیە ئەم شەو یەکێک دەبێت لە یاریە بەهێزەکان یەکێک دەبێت کە لە یاریە پڕ سەرکێشەکان بۆ کام ڕاهێنە دەتوانێت سەرکێشی بکە و بردنەوە بۆ قۆناغی کۆتایی مسۆگەر بکات Thank you.